لە نیوە شەودا بە دەنگی داڕووخانی خانووەکەیان بەخەبەر هاتوون. کاتێک تەماشا دەکەن ئەو ژوورەی هەموو شەوێک تێیدا دەنووسن دیوارەکەی هەرەسی هێناوە. خاوەن ماڵەکە دەڵێت ترسی ڕووداوێکی لەو شێوەمان هەبووە، بۆیە لە ئەو شەوە لە چێشتخانەکەیاندا خەوتوون. درەنگانێکی شەوی هەینی لەسەر شەممە بەهۆی بارینی بارانێکی زۆرەوە لە گەڕەکی نەهری لە ئیدارەی سۆران، دیوارێکی ڕاگر بەسەر ماڵی پێشمەرگەیەکدا هەرەس دەهێنێت و ماڵەکەی دەڕووخێنێت. وەڵا ئەو خانووە بەهۆی بارانێکی زۆرەوە پاڵپشتەکمان لە پشتخانی کردبوو، بەهۆی بارانێکی زۆرەوە ئەو پاڵپشتە ڕووخای بەو خانیە کەتیە. شەو لە ماڵەوە بووین، بەڵێ سەعات چاری بەیانی بارانێکی زۆر زۆر هات، ئەو دوارە هاتە خوارێ، الحمدللە هەموو بە سەلامەت دەرچوین، لە خوای بە زیاد بیتن. پیشەی بابم پێشمەرگەیە، ئێستاش لە دەوامە، لە ئەرکدایە. وەکو خۆیان باسی دەکەن، پێشتر داوایان لە لایەنی پەیوەندیدار کردووە دیواری ڕاگریان بۆ دروست بکات، بەڵام کەمتەرخەم بوون و ناچار خۆیان بە هاوکاری خەڵک دروستیان کردووە. وەڵاهی سەعات چاری سبیانێ بوو. بەخەوێ دابووین خۆ منداڵە هەندیم دی تشت ڕنگێنە کاتەمە هاگا چ نەبوو لم وابوو دنیا خرابوو. چەند جا چوون داوامە کرد مە گوتی بۆمە چاک بکەن حکومەتی هیچ بۆمە نەکرد. وەکی جادە چاکە خۆ ئەمە بخۆی چاکردە و دیوارە. لەولا بە خودای غەریبی و ژاری و بلکەمێ خەرکردنە عالەمێ بلکێ بۆمە کڕینە هاروکاریامێ کردنە هەتا و پاڵپشتەمە دانای. دو ساڵ ئێ پارەمە دانای ئەو ساڵەش جادە هات مە چوینەکرد مهندسەکەی مهندسەکەمی نایەرە گوتم برا وەرە بۆمە سە بکەن با ئەو پاڵپشتە نێتن نەکو منداڵێم بنکەون. ئەویش گوتی هیچ پەیوەندی بەو جادەیەوە نییە ئەمە چا ناکەین. ئەمە لە ماڵ بەس کەس لە ساڵ لێرە نەنووسبووین لە غرفە چوین ئەمە بەخی نووسین لە بەو پاڵپشتەی گوتم نەوەکو بێتن لە بن بکەوین چوین ئەمە بەخی نووسین سەعات چاری سبیانێ ها هەندیم گوت دنیا خرابوون بوو نزام چ بوو. ئێستاش پێشمەرگەم لێ پێشمەرگەیە پیاوی من لە ماڵی نییە و لەو خانوەدا دوو خێزان دەژین کە سەرۆکی خێزانەکان باوک و کوڕن. باوکەکە پێشمەرگەیە و لە کاتی ڕووداوەکەدا لە ئەرکدا بووە. ئەمەش چەند بارەبوونەوەی ڕووداوی لەو شێوەیەیە کە بەسەر پێشمەرگەدا دێت و زیانی گەورەی مادی و هەندێک جار گیانیش بەسەر خێزانەکاندا دەهێنێت. دراوسێکانیان دەڵێن خانووەکە خراپە و بە کەڵکی ژیان نایەت، بۆیە پێویستە حکومەت بەدەمیانەوە بێت یا خێرخوازان هاوکاریان بکەن. وەڵاهی ئەو دیوارە بە حەلا وەلای کە هەر بلوکەکی لە جێیەکی هینە بە فەقیری زۆر زۆر کابراژی دەست کورتە جا هەر بلوکەکی لە جێیەکی هینە ئەو دیوارەی پێ چێل کردووە شەوێریش لە سەعات چاری شەوێوە ڕاست وەرگەڕات بە دیوارەوە بە خانەوە هەمووی وەناوێکەتی خەسارەتیشی زۆری گەیتی زۆر زۆریشی فەقیرە داوا لە هەموو خێرخوازە هەکەم داوا لەو دەورەمەندانەکەم داوا لە حکومەتەکەم ئەگەر بەهانای ئەو پیاوەی بن پیاوەشی زۆر فەقیرە بەخۆش پێشمەرگەیە لە دەوامەیە باوەڕ بکە دیناری نییە دوو عایلەشی تێدان لەو خانەی بەخۆ بە کوڕەکی بەژن ئەو خانەکە چێت بینی کەلاوێ وەرگەڕا. هەر ماوەیەک لەمەوبەر بوو کە هاوسەر و سێ منداڵی پێشمەرگەیەک لە ئاکرێ بەهۆی غازی خەڵووزەوە خنکان لە کاتێکدا خۆی لە ئەرکدا بوو. چەندین ڕووداوی دیکەی هاوشێوە بەسەر خێزانی پێشمەرگەدا هاتووە کە نیشاندەری دۆخی خراپی گوزەرانیانە، کەچی تا ئێستاش لە زۆربەی بۆنە و مەراسیمەکانیشدا بەرپرسان بانگەشەی ئەوە دەکەن کە خۆشیان پێشمەرگەن و شانازی بە هێزی پێشمەرگەوە دەکەن، بەڵام ژیانێکی ئاسایی بۆ پێشمەرگە دابین ناکەن، لە کاتێکدا خۆیان بەسەر داهاتی وڵاتەوە بوون بە ملیاردێر.